حوسێن و مناڵەکە چۆن ڕاکا بە قەدەرە ویشە پێ ناکرێ. کورە هەرێ. چی بوو چی بوو؟ ژن و پیاوێ مەیاندی بۆ غاریاندا؟ داکی چیشە لە عالەمەوە؟ وەرە بابە دوویان کەوی. ئێ دە سەعدی قسە بکە. دەبڕۆ دەبڕۆ. تخوا چیش لە عالەمەدایە؟ ئەخ بزانم بۆ غاریاندا؟ یا چیشت بە خەڵکی دیا زانایەکان دەڵێن نای بە چاودێری خەڵک بکەیت. کوڕە ئەو کۆزانە زانایم کو فێری تو کرد. دایە ها دایە با چی سوپرازەکەی بابم بکەین. بڕۆ باشە با بڕۆ. زوو نەکو بێنەوە بە ئەمە هەرێ. وەرە. ڕەبی زیڕەکەیەوە چییە؟ تخوا شوێن بڕام بوو تۆ دەچی لەو شوێنە وەرزشی دەکەی؟ ها؟ من چوزانم من چوزانم ئەوە ژنی تۆیە وەڵا خۆ دوو سێ جاریش قسەمان کردووە بەیەکەوە قسەمان کردووە بەیەکەوە لەگەڵ هەناری؟ ئەرە وەڵا. وەی نەمینێم وەی نەمینێم ئەتو بەڕاستە؟ ئەرە وەڵا. باسکە باسی چتان دەکرد؟ بۆ ئەترسی؟ خۆ باسی تۆمان نەکردووە ئەو باسی تۆیە کرد. چی زانێ تۆ مێردی منیشی؟ چی دەگوت؟ وەڵا چی ئەوت؟ ئەوی زۆر ڕەزیلە، تەبیعەتی زۆر ناخۆشە، هیچ گرنگیم پێ نایە، جاویچی ڕۆمانسی نییە لەگەڵما. ئەشهەدو بیللا هەر هەموو شتەکانت باس کرد تەنها ڕەزیلەکە نەبی. درۆ دەکا ئەمە ڕەزیلم ها؟ وەڵای تر نازانم. ئەمن لە مستاقیتر دەبینیەوە پارەتان پێ هێشتم. چی کەی دەگوت؟ ها؟ هەر ئەو قسانەیە کرد چوزانم خۆ دانەنیشتم لەگەڵیا بە گوڵە بە ڕۆژە خواردنەوە قسە بکەم. جام کرا. هەر وەرزش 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 لیاقەت با بەرز بیتن با جسم ڕێک بیتەوە ورگەی دابنێی. ئەمن بە حەیاتی جارێکە وەرزش ناکەم. سەعدی تۆ وەعدی چی بە من نا؟ ئێ وەعدم دا بەڵام وەزع بوو. ئێ باشە چینە شوێنێک ترێ ورگە بە چی دانیوە ناشرینی؟